دارا. بە مارسیدس بێنز دەڵێ مارسیدس بەناز، ئایا زانیاری لەسەر نییە؟ یاخود خۆشەویستی بۆ ئەو سەیارە وای پێ دەڵێ؟ کوڕەکەی و مێردەکەی چی بە مەلا قاتیل و ئەستێرە کەریم دەڵێن؟ ئەو کەسانە کێنە تاوەکو ئێستا داوای خۆشەویستی لە تارە دەکەن؟ تا درەنگانی شەو چی دەکات لە دەرەوە و لەگەڵ کێیە؟ بۆچی هەموو کات دەمانچەی لە ناو جەنتای داناوە؟ وەک ئەکتەرێک ئامادەیە ڕۆلێکی ڕۆمانسی بەرجەستە بکا گەر ماچیشی تێدابێ، بەڵام ئەکتەرەکە نابێ کورد بێ، دەبێ بیانی بێ. تەواوی زانیاریەکان لە کلیل میدیا. سڵاو لە کلیل میدیاوە دووبارە گەڕاینەوە لاتان بە بابەتێکی زۆر جیاواز. پێش ئەوەی سەیری ڤیدیۆکەمان بکەی لایک و comment و share ت بیر نەچێ و هەروەها subscribe ی کەناڵەکەمان بکە و زەنگۆڵەکەش دابگرە بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی کە بابەتەکانمان ببینی و هەروەها سناپچاتەکەشمان add بکە بۆ ئەوەی ناوت بچێتە نێو تیروپشکە و ببی بە خاوەن خەڵات. تارا عەبدولڕەحمان لە زۆربەی کارە هونەرییەکان لە نێو هونەر بەشداری کردووە. ئەو کاتەی تارا عەبدولڕەحمان هاتە ناو بواری ڕاگەیاندن، ژنان بە پەنجەی دەست دەژمێردران. لە ساڵی 1998 لە کەناڵی هەرێم بووە یەکەم وێستگەی ژیانی کاری میدیایی. لە گەڕەکی کارێزانی وشکی شاری سلێمانی لەدایک بووە، لە ئێستادا تەمەنی 42 ساڵە و خوێندنی سەرەتاییشی هەر لە سلێمانی تەواو کردووە، لە ساڵی 1991 بە یەکجاری ڕوودەکەنە شاری هەولێر و بە یەکجاری هەر لەو شارە نیشتەجێ دەبن. هەر لە شاری هەولێر ژیانی هاوسەرگیری پێک دەهێنێتن و ئێستا دایکی دوو کچ و کوڕێکە. لە ئەزموونی کاری میدیاییدا تارا چەندین پڕۆگرامی جۆراوجۆری جیاوازی پێشکەش کردووە، هەر لە بەرنامەی خۆش ئامێزەوە تاوەکو چەند پڕۆگرامێکی واقعی وەکو سەنگەرەکانی پێشمەرگە لە شەڕی داعشدا ڕاستەوخۆ پڕۆگرامی پێشکەش دەکردووە بەرەکانی جەنگ دەماوە و هەروەها ئەو پڕۆگرامە بووە هۆی ئەوەی کە خانووی لەدەست بداتن و هەروەها شوێن پەنجەی جێ هێشتووە لەگەڵ کاری پێشکەشکاری تارا لە دونیای هونەردا دانەبڕاوە بەشداری لە چەندین کاری هونەری کردووە و لە چەندین کاری شانۆیی بەشداری کردووە و ڕۆڵی دیاری بەرچاوی هەبووە لە زۆربەی فلیم و کورتە فلیمەکان. و لە ئێستاشدا کوڕەکەی بە ناوی ڕێژوان خاوەنی چەندین بەرهەمی گۆرانیە. و پرسیاری ئەوە لە تارە دەکەن لەوەتەی چۆتە نێو دونیای بزنزەوە ئاگای لە دونیای هونەر و میدیا نەماوە و کاری پێشکەشکاری کەم بۆتەوە، تارەش لە وەڵامدا دەڵێتن ڕاستە وایە مرۆڤ ڕۆژ بە ڕۆژ هەوڵی زیاتر دەدات چونکە هونەر پێویستی بەوەیە کارێکی لەگەڵ بکەی و لە ڕێگای ئەوانە دەتوانی لە سۆشیال میدیاش بەردەوام بی وەروەها لە ئێستادا لە ڕێگای سۆشیال میدیاوە کاری ڕیکلام دەکا و بڕە پارەیەک کۆدەکاتەوە وەروەها دەشلێتن چونکە من زۆر غەدرم لێکراوە لە کەناڵەکانەوە ئەوەی بیرۆکە و شتانەی من دەیکەم دەیدەنە کەسانی تر و ئەوان پێ بەناوبانگ دەبن وەروەها پرسیاری ئەوە لێی دەکەن بۆچی لە سۆشیال میدیا ناڕازیت؟ ئەویش دەڵێتن چونکە بەبێ ئەوەی لێم تێبگەن بڕیار دەدەن دەڵێن تارا خان خراپە بەبێ ئەوەی ڕوونکردنەوەیەک بدەن و بەداخەوە خەڵکانێکی زۆر ئیشیان بۆتە ئەوە جنێو بە خەڵک دەدەن و بەبێ هیچ هۆکارێک بەبێ ئەوەی لە دوور و نزیکەوە کەسایەتی تۆ بناسن و وتەی ناشرین دەنووسن و کەسایەتی من ئەوە نییە کە ئێوە دەیبینن و خەڵک قسەی ناشرین بنووسێ و چونکە هیچ هەڵەیەکم نەکردووە و هەروا کەسایەتی خۆشم زۆر زۆر بەدڵە و هیچ کێشەیەکیشم لەگەڵ هیچ کەسایەتیەک نییە. ئایا ناوبانگ چی لە تارە سەندۆتەوە و چی پێ بەخشیوە؟ تارە باس لەوە دەکا ناوبانگ هەندێک جار لە سەرەتا ناخۆشترە لەبەرئەوەی خەڵکانێک هەیە بێزارت دەکەن و هەروا دەشلێتن ناوبانگیش بۆ ئەوە خۆشە کە دەچیتە شوێنێک ڕێزت دەگرن و وا زۆر ئیحترامت دەگرن ئەو کاتە زۆر دڵم پێ خۆش دەبێ و دەشڵێتن دڵم لە هونەر شکاوە و ئەوانەی دەیبینم لە ئاستی من نییە بەشداری بکەم بۆیە لە ئێستادا لە هیچ کورتە فلیمێک بەشداریم نەکردووە و هەروەها بە ئاستی خۆمی نازانم لەبەرئەوەی هەم لە ڕووی دەرهێنەرەوە و هەم لە ڕووی ئاکتەکانەوە و پرسیاری ئەوەی لێ دەکەن ئایا گەر ڕۆژەک بێتن لە فلیمێک داوای کرتەیەکی ڕۆمانسی لێ بکەن و ماچی تیابێ ئامادەی بەشداری بکەی؟ ئەویش لە وەڵامدا دەڵێ بەڵێ ئامادەمە بەڵام بە مەرجێک. ئەو ئەکتەرەی بەرامبەرم بە هیچ شێوازێک نابێ کورد بێتن دەبێ بیانی بێ بەڵام خەڵکێکی زۆر لێیان بۆ پرسیار ئایا بۆ ئەکتەری کورد نەبێ و بۆ ئەکتەری بیانی بێ لەبەرئەوەی ماچ هەر ماچە ئەویش لە وەڵامدا دەڵێتن لەبەرئەوەی ئەکتەرە بیانیەکە زۆر ئاستی ڕۆشنبیری باشترەو لەوە تێدەگات ماچ تەنها بە شێوازێکی سڵاوە بەڵام لە لای کوردی خۆمان بە شێوازێکی تر لێکدانەوەی بۆ دەکەن و و چەندی قسەو قسەڵۆکی بۆ دروست دەکەن وەروەها باس لەوە دەکرێتن شەڕی نێوان تارا و ئەستێرە کەریم وەروەها باس لەوە دەکاتن ئێمن هیچ کێشەیەکم لەگەڵ ئەستێرە کەریم نییە خەڵکانێک هاتن و ڕۆیشتن و قسەیان هێنا و برد بۆیە چەند کێشەیەکی بچوک لە نێوانمان ڕوویدا و لەو چەند ڕۆژی ڕابردوو خێزانی تارا هاوسەرەکەی و کوڕەکەی باسی مەلا قاتلیان دەکرد دەیانوت دەبێت وەزارەتی ڕۆشەنبیری یان وەزارەتی ئەوقاف بزانن بۆ ناوی لە خۆی ناوە مەلا قاتیل لەبەرئەوەی مەلا بە هیچ شێوازێک قاتیل نییە وادیارە مەلا قاتیل لە چەند پۆستێکی باسی تارای کردبوو و باسی مارسیدس بێنزەکەی کردبوو و هەروەها چۆن بابەتی ئەو مارسیدس بەنازەیە بڵاو بۆوە و ڕۆژێک تارا ڕیکلام بۆ چێشتخانەیەک دەکا بە ناوی مارسیدس بێنز بەڵام تارا لەو ڕیکلامە دەڵێتن مارسیدس بەناز لە جیاتی جارێک چەند جاری تر دووبارەی دەکاتەوە ئەو وتەیە بۆیە لە سۆشیال میدیا دەنگدانەوەیەکی ئێکجار زۆری لێکەوتەوە. هەموو خەڵک بە شێوازێک باسیان دەکرد دەیان وت نازانی بڵێ مارسێدس بێنز دەیگوت مارسێدس بەناز تارا هاتە سەخەت و وتی لای من هەر ناسیدس بەنازە لەبەرئەوەی هیچ شێوازێک ناوێتە مارسێدس بێنز بۆیە من حەزم لێ و دەشڵێم مارسێدس بەناز. ئایا تارا بۆچی هەموو کات لە جنتایەکەی دەمانچەیەک هەیە ئایا کێشەکەی چیە؟ باس لەوە دەکاتن لەبەرئەوەی دەمانچە هەڵدەگرم ڕۆژێکیان خەڵکانێک هێرشیان کردە سەرم وا پێویستە لەمەودوا دەمانچەم پێ بێ وەروەها ئەو دەمانچەی من پێمە لە ڕووی حکومەتەوە ڕێگا پێدراوە بە هیچ شێوازێک من بە خراپە بەکاری ناهێنم بەو کاتانە نەبێ کە بزانم خەڵکانێک پەلامارم دەدەن و و هەڕەشەی ئەوەم لەسەرە کە بمکوژن بۆیە پێویستە هەموو کاتێک دەمانچەکە لە ناو جەنتامدا بێتن وەروها تاوەکو ئێستا. خەڵکانێک هەنە داوای پەیوەندی سۆزداری و خۆشەویستی لە تارا دەکەن، ئەویش لە وەڵامدا دەڵێ من هاوسەر و منداڵم هەیە و هاوسەرەکەم بە هەموو دونیا نادەم. وەروەها دەڵێ هەر کەسێکیش داوای خۆشەویستیم لێ بکا بێ یەک و دوو من ڕەفزی دەدەمێ. زۆریش ئاساییە هەموو خەڵکانێک بیانەوێ گوڵی بۆنخۆش بۆم بکەن، بەڵام پێویستە بە شێوازێکی حەلال بێتن. وەروەها تارا لە ئێستادا خەریکی کاری ڕیکلامە لە سۆشیال میدیا و باس لەوەش دەکاتن مانگانە بڕی 3000 دۆلار دەبێ کۆ بکاتەوە بۆیە بژێوی ژیانی بە شێوازێکی ئاسایی بەڕێوە بچێ وادیارە لە فەرمانگەیەکی حکومیش ئەلێوەندەریش کار دەکاتن بەڵام دەرێ بە هەموو شێوازێک غەدرم لێ کراوە ئەو کارەی من دەیکەم پێویستی بە بڕە موچەیەکی زیاترە بەڵام ئەو بڕە موچەی کە بە من دەدرێ ئێکجار کەمە لەلایەن حکومەتەوە. لە ئێستادا تارا خاوەن ئۆتۆمبێلێکی سێ دەفتەر و 40 وەڕەقە دۆلارە، بەڵام لە هەمان کاتدا دەڵێ خانووم نییە و لە کرێچیشدامە، خەڵکێکی زۆر لایان بۆتە پرسیار ئایا بۆ لە خانووەکەت کرێچی، لە هەمان ئەو خانووەی کە خۆی بە پارەی خۆی کۆی کردبۆوە فرۆشتی، بازۆ دەکاتن، لەبەر شەڕی داعش پێویست بوو پڕۆگرامەکەم بەردەوام بکەم، خانووەکەم لەدەستدا، وەروەها ئەگەر کرێچیە بۆچی ئۆتۆمبێلەکەی وا سێ دەفتەر و 40 وەرەقە دۆلارە دەتوانێت بە بڕە پارەیەکی تر کۆبکاتەوە خانوویەک پێ بکڕێتن؟ ئایا تۆ وەکو بینەر بە پێشکەشکار و هونەرمەندێکی سەرکەوتووی دەزانی؟ تارا عەبدولڕەحمان لەلایەن کلیل میدیاوە هیوای سەرکەوتن بۆ کەسایەتیە بەڕێزە دەخوازین. زۆر سوپاس بۆ سەیرکردنی تەواوی ڤیدیۆکەمان وە پێتان خۆشە ئەم جارە لەگەڵ چ کەسایەتێکی تری بەناوبانگی کوردستان یاخود جیهانی ڤیدیۆ دروست بکەین بۆمان لە comment بنوسە وەروەها ڵایک و comment و share ت بیر نەچێ وە subscribe ی کەناڵەکەمان بکە و زانگۆڵەکەش دابگرە بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی کە بابەتەکانمان ببینی وەروەها سناپچاتەکەشمان add بکە بە ناوی کلیل میدیا بۆ ئەوەی ناوت بچێتە ناو تیروپشکەوە و ببی بە خاوەن خەڵات هەموو کات لەگەڵتانین لە کلیل میدیا.